چەند ڕۆژێکە لەگەڵ ئازار و نەهامەتی ئاوارەکانی دووزخورماتوو دەژیم. پەرۆشیان بۆ گەڕانەوە بۆ زێدی خۆیان و دوودڵیان لە نێوان گەڕانەوە و مانەوەیان لە ژیانێکی ئاوارەییدا ناچاری کردم ڕێگەی هات و نەهاتی دووزخورماتوو بگرمە بەر. ڕێگەیەک ڕووەو ڕۆژاوا، بە ناو دەشتی عەرعەر کە هێشتا دەنگی ژن و منداڵی ئەنفالکراو تێیدا دەزرنگێتەوە، سنگی کردووەتە هەڵگری غەمەکانی نیشتیمان. لەگەڵ نزیکبوونەوە لە دووز، بەرە بەرە چارەنووسی خۆم و هاوڕێکانیشم دەدایە دەستی قەدەر. ئاخر نەمدەزانی ئەوەی کوردی لە زێدی خۆی ئاوارە کردووە، دەبێت چۆن درگاش بۆ ڕۆژنامەنووسێکی کورد بکاتەوە. چاوی کامێراکەم لەسەر ڕێگا بوو. ناوە ناوە لە ترسی بازگەکانی حەشدی شەعبی و پۆلیسی ناوەندی کامێراکەمان دەشاردەوە. هەرچۆنێک بێت گەشتمە ناو دووز و بە کۆت و بەندکراوەیی توانیم بگەمە ناو گەڕەکە کوردییەکان، ئەویش لە ژێر چاودێری چەکدارانی حەشدی شەعبی. بۆنی دووکەڵ و سووتاوی بازاڕەکانی داپۆشیبوو، وەک نووسینە جیاوازەکانی سەر دیواری ماڵە کوردەکان. لە ناو بازاڕ تاوێک دووکانی تاڵانکراو و تاوێک دووکانی سووتاوم دەبینی، بەڵام چاو و چەکی چەکداران چاوی کامێرەکەمیان بەستبوو. سڵاوتان لێبێ بینەرانی ئازیز. چەند ڕۆژێکە لەناو ئاوارەکانی دووزخورماتوو و ناوچەکانی دەوروبەریدا دێم و دەڕۆم، گوێ لە خەم و ئازارەکانیان دەگرم. ئەوەی کە ئەوان ئەوانی لە دڵەڕاوکێدا هێشتووەتەوە ئەوەیە نازانن ئاخۆم بیر لەوە بکەنەوە چۆن ئەو شوێنەی کە ئێستا تێیدا ئاوارە بوون شوێنی خۆیان تەرتیب بکەن و تێدا دانیشن بە دابینکردنی ئەو پێداویستیانەی کە ئێستا بە تایبەتی بۆ ئەم وەرزی سەرماوسۆڵەی پێویستیانە یان ئایا چاوەڕێی گەڕانەوە بکەن بۆ ناو ماڵی حاڵی خۆیان. هەتا ئێستا نە بەرپرسانی حکومی نە حکومی لە بەغدا نە بەرپرسانی حکومی لە هەرێم هیچ کەس ئەم ئاوارانەی لە ناوم دڵە ڕاوکێدا دەرنەهێناوە. بۆیە من بڕیارم دا ڕێگەی دووزخورماتوو بگرمە بەر و بگەمە لای بەرپرسانی ئەو شارە بۆی کە خەم و ئازارەکانی ئاوارەکان بگەیەنمە ئەوێ و بزانم ئایا ئەوان پرۆژە و پلانیان چی هەیە بۆ گەڕانەوەی ئاوارەکان. لەگەڵم وەرن ئەچمە ناو دووزەوە. من ئێستا لە گەڕەکی جمهوری لە ناو قەزای دووزخورماتووم، دیارە نزیکم لە بازاڕی هەڵوێستەوە. هەندێک جار دەبینم هەندێک لە خێزانە کوردیەکان لێرە گەڕاونەتەوە یا هەندێکیان هەر دەرنەچوون. ئێستا ئەم پیاوە لێرە ئەمەوێت زیاتر لەگەڵ ئەم پیاوەیە قسە بکەم بزانم ئەم بە خێزان و بە مناڵەکانیەوە هاتووەتەوە یان چاوەڕێی چییە. کاکە سڵاو لێبێت. بۆچی هاتوویتەوە ناو؟ وەڵا هەر حەزەکەین سەردان ماڵ و کەسوکارەکانمان بکەین بزانین کێ گەڕاوە کێ نەگەڕاوە. ئێمەش پێ خۆشحاڵین بگەڕێین، حەزەکەین بگەڕێین. ئێمەش. لە ئیجار دانیشتوین هاي لە ڕەزالەتە ناخۆش. هێشتا یانی بە ماڵ و منداڵەوە نەگەڕاوی؟ وەڵا مناڵەکان برێکیان هێناوە بەس حەزەکەم باشتر بێ وەزعەکە باشتر بێ ئەگەڕێنەوە هەمووان ئەگەڕێن. زۆر باشە هێشتا لێرە ئەوەندە دڵنیایی دراوەتە خەڵکی کورد کە ڕای کردووە بگەڕێتەوە دڵنیاییتان پێ دراوە با ئەوەندە وەڵا کەس هیچی هیچی نەکردووە ئێمە. چاوەڕێی چی؟ دڵنیایی ئەوەی ئێمە نەداوە تا بگەڕێنەوە. چاوەڕێی ئەوەین یانی شتێک قەراری شتێک بدەن بۆی خەڵکەکە بگەڕێتەوە. ئەم قەرارە کێ بیدا بۆتان؟ وەڵاهی تر ئەوەی بەرپرسەکان حکومەت تەبعەن. ئەوەندەی کە هاتوویتە ناو دووزەوە بایی ئەوەندە ئەمان هەیە کە بۆ نموونە بگەڕێیتەوە؟ وەڵا ئەمان الحمدللە هاتیمە سوڕە خۆیان گەڕێین کەس هیچ پرسیارێکی لەماندا نەبوو کەس باشە الحمدللە خوا هێشتا خەڵک نەگەڕێەوە خەڵک کەم گەڕێەوە کەم کەس گەڕێەوە قلق لە ماڵ گەڕێەوە کەمی بە کەمی خەڵک گەڕێتەوە. کاکە سڵاو لێ بێت. بەخێر بێن ببورە نیوەڕۆی و منتەقەم بالعکس بەخێر بێن باندیم. چەندێکە لێرەی کە چەندێکە گەڕاویتەوە تۆ هەر ڕات کرد ئەساسا؟ هەر یەکەم ڕۆژ دەرچوومان عەسرەکەی گەڕاینەوە. چۆن گەڕایتەوە؟ وەڵا گەڕاینەوە وتیان هیچ نییە و هاتینە ژوورەوە کەس لاقەیمان نەکرد کەس دەنگی لەگەڵمان نەکرد. جگە لە لەو ڕۆژی یەکەمەیە کە بۆ نمونە ئاڵۆزیەک لە ناو شارا هەبوو دوایەوە ئاڵۆزی دروست بووە دوایەوە دەست براوە بۆ ماڵ و دوکانی خەڵک. واللهی ئێمە نەماندی بەس ئێمە کە گەیمانە لە سێرمان کرد ئەم ئەم بەم جۆرەیە ئێمە لەو ڕۆژە لەیرین کەس ناومان نەهاوردە ئەم عەسکەرەکان ئەسوڕێتەوە لە ئێرانە سەربازەکان خۆیان ئەڵێن بڵێن بە جەماعەتان با بگەڕێتەوە ئێمە ئاسانکاریتان بۆ ئەکەین ئاسایتان بۆ ئەکەین تا خەڵکەکە بگەڕێتەوە بۆ ماڵ خۆی و گەڕیاینەوە من هەم لە دەوام خۆم و کوڵی ڕۆژ ئەچوم و تێم و کەس دەنگی لەگەڵمان نەکردووە. کەواتە پێت باشە خەڵکی تریش ئێستا بگەڕێتەوە یا ئیتمینانێکی زۆرتریان بن؟ حەز دەکەین خەڵکەکە بگەڕێت و ئێمەش تەیناین لێرە و یعنی زۆر تەیناین. یعنی ئێستا بێتاقەت بووی لەوەی کە دەوروبەرەکە چۆڵ بووە؟ ئەرێ والله واللهی زۆر بێتاقەتین یعنی حەقیقەت ئەوها نابێ ئەگەر خەڵکەکە نەگەڕێت ئێمەش ناتوانین مەعیشەت بکەین. دراوسێکانت تەلەفۆنت بۆ ئەکەن ئەوانەی کە ڕێ؟ بەڵێ بەڵێ تەلەفۆن ئەکەن ئەڵێن چۆن ئەڵێن زۆر باشە بگەڕێنەوە ئەڵێن ئەمڕۆ بەیانی قسمێکی دەگەڕێت سەرەدا لە ماڵ خۆی وەگەڕێتە دیاوە. ئێستا من هەندێک گەڕام زۆر چۆڵە کەس بۆ نمونە شەوانە خەڵکێکی با بڵێین لەوانەی کە تاڵانی یەکەن یان دزی دەکەن ئەتوانن بە ئاسانی بێن ئەم کارانە بکەن یا هێزی ئەمنی لێی پارێزن؟ والله هي هێزی ئەمنی هەیە بەڵام ئێمە چونە ژوورەوە فقط هەیە ئەسوڕێتەوە نازانین تر دۆستە دشمنە نازانی. واللە حەزەکەین یعنی ئاسانکاری بکرێ بۆ مەخلوقە بگەڕێتەوە دیاوە لە دوو لایەوە هەتاکۆ ئینسان ئیسفادە بکە ئینسان یعنی مرۆڤ ناتوانێت بە تەینا خۆی بژێت ئەبێ مەخلوق لەگەڵ یەبێ. هەموو ئەو ژن و منداڵانەی کە ڕۆژانە دەهاتنە ناو شەقام و کۆڵانەکانەوە، منداڵەکان لێرە یارییان دەکرد و ژنانیش بۆ خۆیان لێرە دادەنیشتن و قسە و دەردڵی ڕۆژانەیان بۆ یەکتر دەکرد. دەمێکە ئێستە ئێرە چۆڵەوانییە، ئەوانیش دەمێکە دەردڵەکانیان لە ناو ناوچەکانی داوودە و لە گوند و لادێکانی و دەشتاییەکانی ئەوێدا بۆ یەکتری باسی دەکەن. ئاواتەخوازن کەی بێ جارێکی تر بگەڕێنەوە ناو کۆڵان و بەر ماڵەکانی خۆیان. کەی بێ جارێکی تر بگەڕێنەوە ژنان بەر ماڵی خۆیان بشۆن و منداڵانیش لە ناو کۆڵانەکانا بۆ خۆیان یاری بکەن. زۆر دەگەڕێم و زۆر گەڕاوم بە ناو کۆڵانەکانا. چۆڵەوانییەکی زۆریان پێوە دیارە. کۆڵانەکان لێرە بێناز کەوتوون. هەمووان چاوەڕێی جارێکی تر ئاوەدانی کۆڵانەکان دەکەنەوە. لێرە ئاڵای ڕەش و سپی و جۆراوجۆرەکان بە هەوای دووز دەشەکێنەوە، جگە لە ئاڵای کورد نەبێت. وەک بڵێی ئەم شارە هیچ ڕەمزێکی کوردی تێدا نییە. ئەوان باڵاکانیان بۆن و ڕەنگی کوردیان داپۆشیوە. دنیایەک پرسیارم هەبوو بۆ بەرپرسانی شارەکە، بەڵام هیچ بەرپرسێکی ئیداریم دەست نەکەوت. لە دوای ئۆتۆمبێلی سەربازیی چەکدارەکانەوە گەشتمە گەڕەکە تورکمانەکان تا بتوانم بەرپرسێکی ئەمنی بدوێنم، بەڵام لەوێش هیچم دەست نەکەوت. پێکەوە ژیانی تورکمان و کورد و عەرەب لە ناو کۆڵانەکانا تەنها لە نێوان گەورەکانا نییە، ئەم پەیوەندییە هەر لە سەرەتاوە لە ناو منداڵەکانیشا دروست دەبێت. منداڵێکی کورد فێری زمانی تورکمانی و عەرەبیش دەبێت، عەرەبەکە بە هەمان شێواز فێری تورکمانی و کوردی دەبێ و تورکمانەکەش بە هەمان شێواز. ئێستا ئەمانە تەنها منداڵە کوردەکانیان لێ دوورە، خۆیان بۆ خۆیان ئێستا تورکمان و عەرەبەکان لە کۆڵانەکانا یاری دەکەن، بەڵام منداڵە کوردەکان بێبەشن لەگەڵیانە. ئەمە عەرەبە خۆی، بەڵام لەبەرئەوەی کە پەیوەندی هەبووە لەگەڵ منداڵە کوردەکاندا فێری کوردی بووە. ئەمەوێ قسەی لەگەڵا بکەم. چۆنی کاکە باشی؟ ئەحوالت؟ سپاس دەکەم. تۆ ڕەفیقی کوردیت هەبوو هاوڕێی کوردی لێرە؟ ئێستا لە کوێن؟ ڕۆیان. بۆ کوێ ڕۆین؟ هەرە سولەیمانی. یعنی ئاوارە بوون؟ لێرەوە چی ئەڵێی بە ڕەفیقەکەی خۆت؟ ئەوەی کە هاوڕێکەت کە ئاوارە بووە و ڕۆشتووە چی پێ ئەڵێی؟ ئەگەر ئێستا گوێی لێت بێت چی پێ ئەڵێی؟ ان شاء الله تێت. تێتەوە بۆ ئێرە؟ ئارە وەڵا. کاتێک کە مناڵە کوردەکان لێرە ڕۆشتوون ئێوەش. تەنها ماونەتەوە؟ حەزەکەن بگەڕێنەوە؟ زۆر باشە چی ئەڵێی بۆ ئەوەی کە حەزەکەی ڕۆژێ زووتر بگەڕێنەوە؟ حەزەکەم وەڵا. حەزەکەی؟ پێکەوە یاریتان دەکرد؟ تەبەن پێکەوە شەڕیشتان دەکرد. ئاشتیش دەبوونەوە. زۆر باشە دەستەکانت خۆش بێت بۆ ئاتێک کە هەرچی زووترە منداڵە کوردەکانیش بگەڕێنەوە ناو هاوڕەکانی خۆیان و لێرەشەوە بگەڕێنەوە ناو قوتابخانە و ماڵ و مەزڵی خۆیاندا. ئێستا دەمەوێ ئەم قسانە هەمووی ببەمەوە بۆ لای بەرپرسێکی ئەم شارە ئایا لە بەرپرسی ئەمنی بێ یا بەرپرسی ئیداری بۆیە لەگەڵم وەرن دەچم لەگەڵ ئەوانیشا قسە دەکەین بزانین چی بکرێ بۆی کە کوردەکان بگەڕێنەوە ناو ماڵ و مەزڵی خۆیان و دۆخی دووز خورماتوو هێور ببێتەوە. بینەرانی ئازیز من ئێستا لە ناو ناحیەی زنانێم لێرە دەمەوێت سەردانی قایمقامی دووز خورماتوو بکەم بەڕێز کاک شەلال و دیارە ئەو جەنابیان لێرەیە مەوێت زیاتر قسە لەگەڵەوە بکەم لەسەر دۆخی یا داهاتووی دۆخ لە ناو دووزخورماتوودا و داهاتوو و چارەنووسی ئەو ئاوارانەی کە لە ناو دووزخورماتوو هەڵاتوون لەگەڵ ئەو زیاتر قسەکەم لەگەڵ مەگەر بێنێرەوە کاک شەلال سڵاو لێبێت. باش کاک شەلال سپاس دەکەم ممنونم. کاک شەلال سەبارەت بە ینی دۆسیەی دووزخورماتوو ڕوو بە کوێ دەڕوا من لە ناو دووزخورماتوو بم هەندێ کەم تا زۆرێک لە ناو دۆخی دووزخورماتوو تێگەیشتووم. هەستەکەم دوای شانزەی ئۆکتۆبەر تا ئێستا هیچ قسەیەک لەسەر دووز ڕەنگە نەکرابێت یا هیچ ئەنجامێکی نەبووبێت ئەگەر لەیان لێرەوە دەست پێ بکەین چارەنووسی ئەم ئاوارانەی کێسە لە دووز هەڵاتوون بەرەو کوێ دەڕوات؟ سەرەتا بەخێر بێن ئەمێ باس لەوە بکەم کە ڕاگەیاندن بە گشتی لە ڕاستیە ئێمە وەکو خەڵکی شاری خورماتوو گلەیەکی تەواومان هەیە لەسەر ئاستی ئەو کارەساتە گەورە لەسەر ئاستی ئەو جینۆسایدی کە لە خورماتووە کراوە کە زیاتر نزیکەی سەرووی 50,000 خەڵک ئاوارە بووە کەوتنتە ئەم مینانە ڕاگەیاندنەکان حکومەتی هەرێم سەرکردایەتی کورد لە ئاستی ئەو فایلە بەڕاستی زۆر کەم تەرخەم بوونە بۆیە لە ئیستادا خورماتوو خۆتان نەزانن دوای دوا بەدوای شانزەی دە خەڵکێکی زۆر ئاوارە بووە و کورد بە تەواوەتی شارەکەی بەجێ هێشتووە سەر و ماڵی کورد هەمووی کەوتۆتە ژێر هەڕەشەوە بە دەیان خانوو تەقێنراوەتەوە، بە سەدان خانوو سوتێنراوە تاڵان کراوە و نزیکەی سەرووی 8000 خێزان دەربەدەر و ئاوارەی ئەم بنارە بوون ئێستا کە خۆتزانانی ئێمە لە گوندی زنانین خەڵکی زۆر تا ئێستاکەش لە بن دارەکان ئەژێ لێراکە و لێراکە ماڵەکان و قوتابخانەکان بنکەی تەندروستیەکان هەر خرد بەر بنکەیەک وەر قوتابخانەی پێ شەش ماڵی تایە خەڵک لە وەزعێکی زۆر خراپە ئەژێت و پێویستی بەو پەڕی کۆمەک و بەو پەڕی ئاگدارکردنەوەیە و ئەبێ لە زووترین کاتە حکوومەت هەرێم خەمی ئەم ئاوارانە بخوا. باش نزیک کاک شا نزیک بە 15 20 ڕۆژە خەمی نەخواردووە ئەوەی کە من سێ ڕۆژە لەگەڵ ئاوارەکانم خەریکی ئامادەکردنی بەرنامە بووم ئەوەی کە هاوکاری ئاوارەکان دەکا خەڵکی ناوچەکە و ڕێکخراوە خێرخوازیەکانن یەک دوو جارێکیش دیارە وەزارەتی کۆچ کۆچبەرانی عێراقی هاتووتە ناوچەکە بەڵام بۆچی حکوومەتی هەرێم ئاوڕیان لێ ناداتەوە؟ بەڕاستی خۆی کێشەکە ئێمە لەوەیە تا ئێستا کە فعلەنەوەی کە کرابێ بۆیان خەڵکی خۆبەخش و لە هەمان کاتدا وەزارەتی کۆچ و کۆچبەران جەنابی وەزیر خۆی سەردانی کردووە وەزیری پێشمەرگەی سەردانی ئێرەی کردووە و ئێمەش بە بەردەوام لەگەڵیان نەبووینە بەڵام پێویست بووە کە حکوومەتی هەرێمی کوردستان بەم ئەرکە هەڵسێت بێدەنگە و چاوەڕوانێتی ڕێکخراو بە سەدەقە و بە بەوە بیانژێنێت ئەبێ حکوومەتی هەرێمی کوردستان بەرنمەیەکی بێ لێرەکە شارێک شارێک کاول کراوە شارێک وێران کراوە شارێک خەڵکەکەی دەربەدەر کراوە نابێت ئەوە بێدەنگ بێت ئەبێت دیراسەتی بۆ ئەم وەزعە هەبێ و حەلی چارەسەری هەبێت چونکە بەڕاستی لە ئێستادا تا ئێستاکەش ئەمڕۆیش باشە لە ڕۆژانی داهاتووە سەرماوسۆڵێکی زۆر هەیە و خەڵکە کەوتە ناڕەحەتێکی زۆرەوە ناتوانێت بەم شێوە بژێ کە ئێستاکە لێژێ و دڵنیام خەڵک ڕووبەڕووی کێشەی زۆر گەورە ئەبێتەوە لە سنوورەکە ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان هەڵوێستی نەبێ و چارەسەرێکی گونجاوی نەبێ بۆ حاڵی ئاوارەکانی خورماتوو. بە دڵنیایەوە ئێمە لەوەیەک حکوومەتی هەرێمی کوردستان پلانی هەبوایە بۆ گەڕانەوە بۆ ناوچە دابڕاوەکان بەڵام ئەگەر ڕیفراندۆم پرسی ڕیفراندۆم نەبوایە ئێمە با بڵێن هات شێوازی هاتنەوەکەیان یان با بڵێن تەعاملی نێودەوڵەتی و دەوڵەتانی ئەقلیمی بەو شێوە نابوو کە ئێستاکە لەسەر پرسی ڕفراندۆم خۆتانزانی کەوتە کێشەکە بۆ کێشەیەکی با بڵێن ئەقلیمی بۆ کێشەیەکی دووەلی و تا ڕادێک بۆ کێشێکی شخصیش ینی بەستیان بەستیان بە چەند سەرکردێکەوە کە بێ دووریش کەونە لە وەسەت بەڵام بەداخەوە ئەڵێم کە حکومەتی هەرێم و سەرکردایەتی کورد بەڕاستی لەو بڕیار موفق نەبوون و دنیا هاتە سەرخەت کە ئەوە ئەرزیەتی تەواوی نییە کە ئەو مقاومەتی تەواوی نییە و کات داوایان کە لەسەر ئاستێکی بەڵە بۆ ساڵێک تەجیل بکە بەداخەوە بەڵێ ئێمە باجی سەرەکی ڕیفراندۆم یەکێکە لەو خاڵانی کە ئەم باجی ئەمڕۆی. کە بەسەر خورماتوش ناوچە کێشەکان کێشە لەسەرەکان هاتووە.